هەزار ماشەڵڵا جوانە، دەڵێی ماینی عدودە، ڕوحمی لە دڵیدا نییە، دەڵێی دیان و یەهودە، دەست هەڵگر نیم لە باڵای، بە قورئان و فەرموودە، دەوەرە بم دەرێ ماچێ، سێ بکە مانگی مەولودە، تاقە و پێکەنینەکەی، دەڵێی کەمان و عودە، خوا دەکا باڵای تۆم بێ، خۆم پێ سوڵتان مەحمودە، بۆ نایەی خۆش بگوزەرێین، زۆر دڵخۆش و ئاسوودە، دە با شەق بن لە داخان، چی بەدکار و عەسوودە، دنیا وەفای بۆ کەس نیە، هەمووی دەڕوا بێهوودە، بە خۆشی شادی نەژی، چەند غەمبار بی بێ سوودە، بە خۆشی و شادی نەژی، چەند غەمبار بی بێ سوودە، خەم و خەفەت وەلانێ، بە دڵخۆشی پشوودە، بەندی کاکە ئاغایە، ڕەنجی نەڕوا بێهوودە، چون ساڵیادی ئاغایە، ئەوشۆ لێرە مەوجوودە، ئەو خوایە لێی بەدوور کا، هەرچی چاوی ئاسوودە، ئەو خوایە بۆت عاسڵ کا، چیت لە مراز و مەخسوودە. خاڵە ئامیر جێ لێبێ باڵیت کەم بە جوانی یاخوا نەعلەتم لێبێ پێم ناگۆترێ گۆرانی خۆزگەم بە زەمانی خۆی بە تەمەنی جەوانی من لە زارم دەباری وەکی بەفر و بارانی هیچی وە خۆی نامێنێ نەعلەت لە دنیای فانی ئەوانە مێژووی منن ناشێ ئەگەر نەیزانی بە سەیارەی ماستیس و یان بیێمی ئەڵمانی لاشی سی خۆی مزەلی بە پۆست دەم کردە شانی دەماچەی چاردەخۆر و سۆغەری مرادخانی پشتێنی سیتی دۆمی و کڵاشی هەورامانی تەزبیع و ئەنگوستیلە و کڵاو و جەمەدانی بتڵەک بلاکم لابوو لەگەڵ ڤۆدگای یۆنانی عەسران لەگەڵ کەپڵەکەم لە شێستی و لە ئیسکانی شەوانیش لە عەنکاوە و لە لای ئوتێل دیڤانی ئەوانە مێژووی من بوون سوێند دەخۆم بە قورئانی شریتی فەقێ مینە و عەبا دەڕژێ بۆکانی هیچی کار لە من ناکا گەرما و سەرمای زستانی گەر بێمە باسی فعلان دەرس دەدەم شەیتانی ئەوڕۆ خۆت لە کێ خڕکەی بە خەشیمت دەزانی بەخوای عادەتم نییە بۆ کەس لێدەم قەوانی سو ساڵیادی ئاغایە بژی بە شادومانی چەتۆ زەنگەنەم بژی بۆ خۆی و دۆستەکانی هەر پایەدار بێ چەتۆ و کاک ئەمیر ڕۆژ بەیانی چاوەکانی ماچ دەکەم کاک ئەمیر ڕۆژ بەیانی ئەمیر دەستوری دایە بە یادی شوشەخانی. ناردیتم بۆ تارانێ پارچەی بێنن بۆ جوانێ پارچەی عەریری سیمدار نەخشی چین و تایوانێ خەیاتێکیش بیدروێ یەکەم بێ لە جیهانێ بەعسا جوان لایە بەریکا بۆ پۆزی خیابانێ لەمنی بێچارە زیزە جێل جێلەی لەسەر نانێ کەینێ بێمە سەرکانی بە بیانووی ئاو هێنانێ تێرت لە ئامێز دەگرم نایەڵم کەس پێ بزانێ بۆ ماچەکەت هەرزانە سەردەشت و مانەوخانێ پایەدارم بێ کاک ڕێدار بژی کەڵی مەیدانێ چون کاک دیدار لێرەیە شای بە سەپان نازانێ من فوادم خۆش دەوێ بە خودای عەرز و ئاسمانێ کاک بەشدار ڕۆژ بەیانی بەندە بەندی بۆ دانێ ئیشاڵا ئازاد دەبێ ئازاد بێ لە زیندانێ. زێڕی 18 عەیاری، غەم بووی لە دڵی من باری، لە قەندیلی تێکەڵ بوون عێلی سورسی و زراری، دەسماڵ بوو لە کەلاری، شەقە دێنم لە کوڵمان بە عەینی زام بێزاری، ئەو کارەت بە دڵی نییە لێیان کردیە ئیجباری، خودا بۆ خۆی دەزانی خاسە کەوێ کۆساری، لە دێیاتان هەڵنەکەی دەتبەم دەڕۆم لۆ شاری، چون ساڵیادی ئاغایە پێی دەکەم ئیفتیخاری، مەردە فواد زەنگەنە غیرەتی لێ دەباری، ئەو مەعرەسیە خۆش بێ بەسڵامەتێ ڕێداری، کاک هێمن کەو ڕەبەنی دەمێنێ بۆ یادگاری، بۆ عەبدوڵڵا زەنگەنەی پێی دەکەم ئیفتیخاری، بژی عەلی زەنگەنە بۆم لە جێی کەس و کاری، پایەدار بێتن چەتۆ زەفتی کەن لە نەواری، یادی ئەو هونەرمەندەی یادی عەدنان کۆساری. هەدوای دەردم لەیلیا لە جوانی وێنەی نییە. مەگڕ و مامەش و پیران جوانێکی وای لێ نییە. جا گەر نەمدا تێمانسێ ئەو زیندە جێم بۆ چییە؟ هەرچەند گەرنی هەڵەدێنێ دەڵێی ماری جەنگییە. لەبەر ئەو بەژنەت نەمرم هەڵچوە وەک دارەبییە. سەری لە عەرشی فەلەک شۆڕابەی لە عەرەبییە. لەبەر چاوی تۆ نەبی من کارم لێرە چییە؟ لە هەولێرێ بار دەکەم خۆ مرچی بابم نییە. دەست مەکاو لە سیاوی هەموو برند و نەویە. پایەدار بێ کاک بارزان دۆستم بارزان گۆڵچیە. ئاغای من کاک دیدارە ئەو کوڕی مام غازیە. سو ساڵیادی ئاغایە گشتی بە خۆشیویە. بژی چەتۆ زەنگەنە ئەتەمیش وا مەردیە. کاک بەشدار ڕۆژ بەیانی کوێر بم لە من دیار نیە. چاوەکانی ماچ دەکەم ئێستا ئەو زیندانیە. من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەبی بە شیرین نەناڵم وەک فەرهادی سەر سینگی ساف و لوسە بۆتە شاشەی ئایپادی ماشەڵا مەکەرێ بازن ئەو کیژانەی ئازادی عاشە دڵداری ناکەم لە پاش چاوی خانزانی خۆزگەم بە شەوی ژوانێ قەتم ناچێ لە یادی لەسەر سینگی خەوتبووم وەک دۆشەک و لبادی دوێنێش پێم وت بۆ ماچێ دەی بۆ لاکۆ عینادی لەسەر ئەو قسەی بژیرم بە تاوانی جەلادی با پارتی زیندانی بکا دەست بە سزنی ئینفرادی لە سایەی دۆستەکانم ڕووی تێکردم فەسادی بەجێ هێشتم دۆستەکەم ڕۆیی دایە عینادی خودایە لاهی من هەر نەگا بایە مرادی ئەو ڕۆژانەی لەبیر چوو دەژیاین بە خۆشی و شادی خۆزگەم بە جاری جاران قەتم ناچێ لە یادی شەوانە خۆم زەو دەکرد بە ئەنواعی مەوادی لە ماڵێ لاتمە دەر بە بیێمی گەڕادی دەچوومە دوو دۆستەکەم دەڕۆشتین بە ئیحتیادی دەستم لە ناو دەستی بوو دەڕۆشتین هادی هادی 50 باسم لێ دەکرد بە لەشەی تڕامادی هەر فڕەم لێ دەداوە لە کووران و ئازادی سوێن بە دین و ئیمانم من مایمەوە لە زیادی مەجبووری سووتاندمی وەک مەزدوون و فەرادی ئامانجی پیر بووە هیچ شتێ نادادادی سەیری چۆن بەلالادێ وەک عەشاش و موحتالی هێندە لە خۆم بێزارم ڕووی تێکردم ناشادی دەڵێم سەرم هەڵبگرم بۆ تکریت و ڕومادی ژیان بۆ من زیندانە وەک زیندانی ئیفرادی دەمرم سەر دەنێمەوە زۆر نەمایە میعادی خودایە هەر تۆ گەورەی هەر تۆم دێ لە هیمدادی لە تورکیای زیندانی بم ئەمنیش وەک شێخ نیهادی حافزی هەولێرێ نیم بەخوای وەک نەوزاد هادی با لە سەری بکوژرێم. وەکی وەحید مڕادی هەر بایەدار بێ ئاغا هاتوومە بۆ ساڵیادی بۆ ئەمیر ڕۆژبیانی بژی بە خۆشی و شادی خاڵە چەتۆ لێرەیە قەتم ناچێ لە یادی ئەمن چەتۆم خۆش دەوێ خودای بێ لە فریادی. ئای نازانم بۆ چی یارم دوورە پەرز وەستاوە زۆر عادز و غەمبارە ئەخودایە سەر ڕووی داوە لە چاوی پیس بەدوور بێ شلکە ڕیحانە ساوە دەڵێی مێوژە ڕەشەیە لا لەوێ ناوە داستانی ئەشقی ئێمەم لە مێژوودا بڵاوە داستانی مەم و زینم لە تاریخدا نووسراوە بۆ ئەمن ڕۆژ بەیانی بەسەر ئەو هەردووک چاوە شادی ڕۆژ بەیانیانە ئاوەدان بێ تەیراوە ساڵیادی ئاغایە خوایە نەبێ بە چاوە بژیت چەتۆ زەنگەنە دەڵێی شێرە خوڵقاوە کاک ڕێداری مەحرەزان لێی عاڵیم مەگەر پیاوە بۆ ڕێدار مەحرەسی لێی عاڵیم یەکەم پیاوە هەر بەندە کاک دیداریم هەزارجار ماڵی ئاوە. ئای شیرنەوە دەڵێی نەباتە خۆ دەڵێی ئاوی حەیاتە دەوای دەردەکەم فاتە قیمەتی چاوی جوانی بۆکان و مەهاباتە تەلەفۆنی بۆ دەکەم سیمکارتەکەی قەپاتە بەختی من هەر خەریکی ئینستا و سناپچاتە دوێنێ بینیم لە خەتە نەمزانی کز و ماتە پێم گۆ سڵاو ژیانەکەم بۆ لە خەتی مەم کاتە دەیگۆ بەخوای لەبەر توە چاوەڕێم دوو سەعاتە ساڵیادی ئاغەیە نەشەف و لەو قەپاتە هەر پایەدار بێ هێمن زۆر ئاغا تەبیعاتە کاک فواد لێرەیە ئەو گۆرانیەی خەڵاتە لە خزمەت کاک ئەمیریم دەڵێی پاشای وڵاتە بۆ بارزان گۆڵچیە و سەروەری ئینزیباتە. ئای یارم دەستەکانیە جوان لە دەنێ پانیە دیارە بە سەر و شەدەی ئەگەر مکوریانیە چاوشینی فرزەند بوو لێم وایە ئەڵمانیە بەبێ باڵت هەڵناکەم یەک دەقە یەک سانیە بە قوربانی چاوێکت هەڵاتزێ تا ڕانیە پایەدار بێ خودایە شادی کاک بارزانیە بێستونی مامە قالەی بۆ توا گۆرانیە چاوەکانی ماچ دەکەم ئێستا لە سلێمانیە.